بەخێر بێ. پارەم لۆ ئاکۆ ناردیە لە ئاسیا لۆ جواب ناداتەوە. دەکەم لای دەستەکان خۆش هەلەوەلەوە بەخێر بێن بەخێر بێن جەماعەت. ئەرێ بە قورعان title title ئاگاتان title لێ نەمگۆڕی ڕا ڵێم کردەوە. خاتر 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 ئەی چاوڕەشی ئەبرۆکرد لێ هەموو گەڕاوێ لە تۆ جوانتر. لە تۆ جوانتر. دەما دوایگە چوومە فۆرتنایتی دیکە بە پەبلیک ئاگادار بن باشە. نەما حاڵێ بەڵێ ئەنجام گیان ئەگەر چوومە فۆرتنایت بەڵێ. Secure the area. Keep the bombs protected. Camera feed is running. Located a bomb. Protect it. 5 seconds. Camera activated. OpFor has located a bomb. Get ready to engage. عمر بەخێر بێی. Be advised, OpFor has located a bomb. نامەوێت. ئایا بەخێر بێی. کورد پرۆ بەخێر بێی. ها یەکیان کوشت سەگ بابانە ئۆ. تۆ هەر دەڕۆی بە گڕی دڵم بە دۆستر بێ. OpFor eliminated. Mission successful. ئازیزەکەم. Use your drone to locate a bomb. Drone has located a bomb. Advised your drone has located a bomb. کارۆ زۆر تەکلیف نییە بە قوربان. جەماعەت کێ هۆزان کیلەری دەناسی لە چاتی ئەوەی دەناسی بێ 10 ئەمن seconds to go. هۆزان ئەوی دەنگە عەنتیکەکەی هەیە. Insertion in 5 seconds. You've located a bomb. Make your way to its location and defuse it. مامە حەمە خێر بێت. Interacción. Spill it. One OpFor remaining. Wait for it. Shock. Activating Defuser is online and active. OpFor neutralized. Mission successful. مامە دیسکۆرد ناوی چییە مامە دیسکۆرد هینە لینکەکەم لە description ە سێرڤەرەکە لەوێ دیارە لەسەری سەرەوە نووسراوە کوردۆبی دوازدە. ايه زي ما حاصل شو هوزان بيدو او هوزان برو ديناسي هوزان برو حاليا اكونت شي بس سنايب انا بناي كسان واقسم لك دكا على سبيم راضي بيقول ام جو لقي رويش ما قمت تك ندا وتم بقربان دم زوجان ثاني. Secure the wall. Be advised, a bomb location has been compromised. ADS deployed. Ready to go. Down to 10 seconds. Down to 5 seconds. OpFor has located a bomb. لا Get على ready شاتي to لا engage. سناب شاتي سناب شات. Be advised, OpFor has located a bomb. Swapping mags. ADS up and running. Changing mags. هو مديار بوم what the fuck نمزاني. سلاو دڵم کاکردو سلاو لە جا بەخێر بێ. Seoul is known for its combination of traditional ئەحد جەم بە قوربان لەچێ سێرڤەرەکەم لە سێرڤەرەکەم ناوی من لەسەر سەرەوەیە ئەوە ناتوانین بنووسی لە بەرەوەی کۆد و هاشتاگ و ئەو شتانەیە نایزانم ناوە ئەزیزی هۆزەکو. جماعة جواب نادەتەوە بۆتی باە نازانم مستەفا ئەیمەنە چۆن دەرا. Friendly, last operator standing. دەدرا دە بە پلێرەکان خۆ نازانم. One OpFor remaining. لەگەڵ فۆرتنایت کرد خراپ زۆر خراپ. کورد پرۆ ڕامۆ زیزۆ گاز و سپاس بۆ رووسەکان. 5 seconds to go. The time limit has been reached. الکوردۆ های ئەلعەلی. نەمدەزی چی نەدەزیەوە مامە؟ مامە من نەکاشمان نامە نازانین دەچیتە سێرڤەرەکە ها لە سێرڤەرەکە ئەگە بە پیسی دیارە خۆی دیارە ئەگە بە پیسینی بۆ مۆبایلی ڕایەکێشی لای سەر سەرەوە ڕاست پیشانێ ناوەکەم لای سەر سەرەوە. Hi team. Secure the area. Keep the bombs protected. What? Barbed wire is up. نا نا بەس کوردۆ بە تەنیا کوردۆ Deploying ADS. ڕسمێکی خۆمی لەسەر مامە. Changing mags. ADS deployed and ready. 10 seconds to insertion. 5 seconds and counting. ADS up and running. You must protect your bombs from being defused by Op 4. One Op 4 remaining. If you remain in this zone, you will be detected by hostiles. Your location has been compromised. Planting the Op 4 eliminated. Mission successful. تەواو مامە وەرم گرت. هۆزان کەی ناردی بە قوربان ئێستا اسم سەیتەم شوی دەکەم. ئەوە دوێنێ کارەبا بڕ ئەرە وەڵا. Need to use your drone to locate a bomb. Drone has located a هۆزان bomb. ئاد ناکرێت لەکەم. First floor. Tango's in sight. First floor. Hostile found. Second floor. 10 seconds to insertion. کوردۆ gift م لەکن نییە کاکە تەمشای description ی کە دوو ناوەکەی سەر سەرێ ئەو ناوانەم لەکنە بە قوربان. You've located a bomb. Make your way to its location and defuse it. Disabling electronics. Ready to torch. OpFor last stop standing. The defuser is no longer in your Okay, okay. possession. OpFor eliminated. Friendly mission successful. ڕانکتەکەی دوایەوە مامە جوێن کۆن بژیت لەمان لۆڵ چ بنێڕن. هۆزان کا پێنجا قەردار بی قەڵ و پێنجشەمێ بنێی نەنەرد عیب نییە کۆدەکەم دوێ کارتم نایە من عیبە یاخی سڵاو لە خۆت بەخێر بێ. Secure the bombs. Be advised, OpFor has found a bomb. OpFor has located a bomb. Plan your defenses accordingly. Clear line of fire. Cover me, reloading! 10 seconds left. Active detector. Razor wire. Down to 5 seconds. OpFor has located a bomb. Get ready to engage. دەستم تێک گیر بۆ تێک بیگیر ڕوات بازم بەخێر. 말보다는 행동이지. آخر خۆشم مەسکوت ئەوە حیاتە سیبە بەخێر بێ. Friendlies were eliminated. Need to use your drone to locate a bomb. ببورن نەمزانی میوتم هاوڕێیان گوتم ئەدی لەمێژە فۆرتنایتم نەکرد لە قابلە نەچمەوە فۆرتنایتی Insertion in 10 ئەوە seconds. نزیک 15 ڕۆژە یەک ڕۆژ گەمەم کردو سەعاتێک Drone has located a bomb. دەچم 5 فۆرتنایت seconds to ئەکرد go. بە جارێ وا ڕێیم بۆ دەڕوا. You found a bomb. Make your way to its location and defuse it. Changing. Make room. Switching to thunder. The defuser is no longer in your possession. 1 OpFor remaining. Get out! ڕاست. OpFor eliminated. Friendly mission successful. گول بڕۆ نازانم بەخۆ زانم چی بەقوڵم. توانە بەخێر بێ گەنج و شەروارت ناوێ بڕۆ شەروار چلۆ بابت بەکردمدا کوڕم تربێت دەبی لێ لای بینم. کوردۆ کوی باشی؟ سڵاو لە خۆت یەیتە فۆرتنایت بڵێ ئێ ئەلفە دانۆ عەیبە مادەم وەی چیە قسە بالضبط زيزو. Need to use your drone to locate a bomb. بگەڕێوە ئازیزەکەم 10 seconds. 5 seconds. Your drone has found a bomb. You found a bomb. Make your way to its location and defuse it. You located a bomb. Follow me. We have this. Reloading. جەمال هەر دەمرم نازانم مەسەلە چییە. Watch for the blast. Stay clear of the blast. Merv, can you come to A? You have dropped the diffuser. Friendly, last operator standing. 4 has found a bomb. Ambush set. Stay clear. 10 seconds to insertion. Looking for them. 5 seconds to insertion. Organ is good to go. Device primed. Keep an eye. Bomb located by Op 4. Reloading! Let them come. Reinforce the wall! Device primed. Keep an eye on door. بەخێر بێی بابوو کورد پرۆگرامی تۆ بەقوربان. Reloading! Captain is droning. Op 4 has located a bomb. You know what to do. Coming, coming. In the door. Both. They're both. 1 Op 4 remaining. Going upstairs. 10 One's seconds upstairs. left. Coming from the other side. 5 seconds remaining. Nice. Friendly is victorious. Hostiles eliminated. You're welcome. a bomb. Drone has located a bomb. 10 seconds to insertion. 5 seconds to insertion. Proceed to bomb's location and defuse it. Kapkan and strip. Ash, there's the Kapkan trap on the strip door. Mozzie dead. Coming to you, Cash. Torch is hot. One OpFor remaining. Quiet before the storm. OpFor eliminated. Protect the bombs. EDD mounted. Let them come. Please, before them. Doorway trap. Stay clear of blast zone. Lucky last. 10 seconds. 5 seconds to insertion. Ambush set. Stay clear. Increase surveillance on bomb. OpFor has a defuser. Back is one hit upstairs. No, sorry, half left. Kitchen hatch opening. Left side, big boy. At the door. Still one kitchen hatch. Bugs coming from blue. Red side. Red side Goya coming back. Nice. Op 4, last Last operator. one, it's Goya. On me. Nice. Friendly is victorious. Hostiles eliminated. ڤیدیۆ کەمە جدی وەنیە مەڕان کەمە جدی دەست سڵاو لە خۆت. Hello, Dean. Hey. What's up? How y'all doing? Jackal will be good, I guess. The Maverick too. I guess so. Yeah, let it be Mav. Kurdish Gamer, hi. بخير بي هنر بخير بي. So, what do you think? Oh, okay. I was thinking of Mira, but they banned it. Right? Eco or Lesion? Clash, clash. No, Eco or Lesion. Choose one. No, no, Clash is easy. بس ما برز لك. سڵاو سڵاو لە خۆت هونەر کورد بەخێر بێن. لە مەریوانی دڵ. Protect the bombs. I'm gonna do the hatches. Like, I guess one more hatch is needed. Op 4 located a bomb. Protect it. وعليك السلام ورحمة الله وبركاته. 10 seconds remaining. 5 seconds. Op 4 has located a bomb. Quick throw! Pushing garage, I think. On blue. Back dead. Deploying sensor. لا توني بخير باشا قربان قدر جان رزا. Any callouts? Lean on blue. Anybody backstairs? No. I'm in kitchen waiting for. You can kill. Nice, nice. One more in bar. And one is still in blue. All right, all right. Gab, I think they are on stairs. Nice. Interrogation, interrogation. Interrogación. Interrogación. 1 Op 4 remaining. Nice. Okay. Interrogation! Successful. GG team. Secure the bomb. Camera feed. No, Valkyrie, don't reinforce there. Valkyrie, Valkyrie. Don't reinforce there. 10 seconds remaining. 5 seconds. Op 4 has located a bomb. Be ready for assault. Bomb located by Op 4. Hardwire ready. Don't spot, okay? Okay. One is low. The sledge, sledge really low. Like 25. Dead, dead. Three are near the reinforce. Blackbird, Thermite, and Thatcher. Thermite is about to Reloading. Thermite is doing his job. Manny, where you at? Nice. Good, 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 good. He's doing it again. He's doing it again. Wait, wait, wait. Thatcher is up, okay. Wait, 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 wait. He's putting. He's putting it again. Thatcher doesn't Oh. have any more. Oh shit. Alright. He's thermiting. He's thermiting. No, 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 no. Alright, he's thermiting right now. He's thermiting. Watch out. Capital coming. Capital new garage door. He's droning. Capital is droning new garage door. Sorry, bandit. Shall I spot them? Right, here they are. Capture is from the window. Claymore in the window, don't go out. There's there's Claymore outside the window. Op 4, last Alright, operator it's standing. That's a Capital left. down below. Capital down below. Oh, sorry, bandit. He's downstairs. Yeah, he's downstairs. Droning garage. Alright, he's Stairs. Solution. Good, good, good. Op Nine. 4 eliminated. Mission successful. یەکەم سلاو بەخێربێی سپاس. Protect the bombs. Shell flying. Bandit, will you be here? Lost wire. No bandit. Activated Dark device. بەخێربێ. Camera active. Bandit, do your fucking job, man. What? 10 seconds remaining. Op 4 has located a bomb. Be ready for assault. 5 seconds left. Bomb located by Op 4. Doorway secure. Reinforce the wall. Reloading. ئەحمەد کوردان قوربان گوتن ئۆنی گومانە بە سێزدە زاری کوڕی. Inside, inside, what are you doing? What the fuck? One more inside. Change him. Castle, Behind fuck. gym, bandit. You can destroy the castle Castle, door. fuck your mother, okay? Castle. Castle, fuck your mother, okay? No. ¿Qué dices, subnormal? One op 4 remaining. You're a fucking noob. Shut up, bitch. That have been one fucking kill. Fucking noob. Op 4 eliminated. Mission successful. You can't even cover a window. You really suck. We need to locate a bomb. Ten seconds to go. دەتوانی کا کردو 5 seconds to go. A bomb must be located and defused. I got this! Swapping mag! Contact! First floor! We must recover the diffuser. The diffuser is now secured. Above you, Sledge, be careful. Located a bomb. Above you, Sledge. The diffuser is no longer in your possession. Only one in point. The diffuser is Plant, plant. Can you guys fucking plant? down to one friendly. Sorry, All sorry, sorry. friendlies have been eliminated. Russell, can you like get an operator which you can teamwork with? Not to be so trash. Like you're definitely useless right now. وعليك السلام ديال. Need to use your drone to locate a bomb. Drone has located a bomb. Your drone has found a bomb. 10 seconds to insertion. 5 seconds before insertion. Proceed to bomb's location and defuse it. Watch for the blast! The defuser is no longer in your possession. عادي ديال بمثل ديال. Frag on its way out. نامري پێشی نەکەتێک ئەلێم گولێ لە چێت دەم. Adrenaline surge in target detected. Third floor. نانا دیار. Right, yeah. Swapping mags! The defuser has been secured. Cover the defuser. Garage, garage door, garage door. The defuser is now secured. You have dropped the defuser. Down to one friendly. All friendlies have been eliminated. دۆری دڵ. We need to locate a bomb. ماشاءالله 900 FPS، 900 FPS لە loading ی لێکۆنە هەتا 240 هەیە. 180 بۆ تۆ player ە. Bedroom. 10 seconds. before Guys, don't insertion. destroy the barricades, okay? I'm gonna fuse in. 5 seconds. Your mission is to locate and defuse a bomb. Alright, give me some time. Can somebody watch that capital? Please watch that for me. I mean, Sofia. Yeah, yeah. I'm not covering you anymore. Alright, alright. Here we go. Stay back. And so Caveira killed me from where you were supposed to Yeah, go. he's dead, he's dead. Located a bomb. You have dropped the diffuser. The diffuser has been secured. Sledge Rook is in inside, okay? Sledge in the room next to this, in the left room. I mean, Rook, sorry, my bad. I'm gonna plant, I'm gonna plant. One from behind, You one have from behind. located a bomb. Stairs. Over me the stairs, please, I'm planting. Diffuser is active, protected at all costs. One op 4 Alright, you watch remaining. the other side. Good, good, good. It's on the roof. نعلم دياب خواي نعلم انت comeback. عشان لابد اني حاجة أوي. Alright, don't peek, don't peek. He's not gonna peek. Op 4 eliminated. بجي زيزو بس بخور. دژمن بمرێ و ئەتوو خۆش. آه. يلا يلا. أوه. دەبی دەبی ئینشەڵڵا دیاجە ئەرە وەڵا تیم مشکلەیە. Amına kodumu. دەگەڕێم لە قەلەمێ بۆ نووسینەوەی دەردم دەگەڕێم لە قەلەمێ بڕوانە نێو دڵی من ڕواندوتە چەند خەمێ ئێستا کە من Kürt müsün? Kürt orospu çocuğu. دەنگم خۆشە لە چیان لای Bela pa. Oh bella ciao bella ciao bella ciao ciao ciao. Elleri bağladı. Oh partigiano. Naze montagna. Oh bella ciao bella ciao bella ciao ciao ciao. بەڵام زۆری بەڵام زۆری نەمابوو ئەنجام ئەستەمێ. Secure the bombs. ها کوردی وەردوو. Op 4 has located a bomb. Be ready for assault. Op 4 located a bomb. Protect it. Stop worrying about grenades now. I'm dry. 5 seconds. Activated device. Op 4 has located a bomb. Sensor deployed. Swapping mags. Surveying. Sensor activated. Cover me, reloading! Don't think don't. No to PTS. Taki. Dropping mag! Op 4, last operator standing. Reloading, cover me! Device placed. I'm dry. Op 4 eliminated. Mission successful. بڕۆ بۆ لای ئیبۆ چی بکەم لای ئیبۆ کاکە ئەمە پیسی کارە بە دەوێت ئەم پێر و نیوە گاوە دوم پێ. خۆشی لە ژین دەرێنە یا الله. Ben Ersin. Stop the fucking music. Oh bella ciao bella ciao. the area. Keep the نازانم bombs protected. دیارکەن ینی. Op 4 has located a bomb. Be ready for assault. Activate jammer. Explosive ordnance. Launching! Down to 10 seconds. 5 seconds to insertion. Fire. Op 4 has located a bomb. ADS active in this sector. Your turn, mute. Wire deployed. Secure the wall! Reloading ammo. Needle set! Mute the fuck you doing? Mute, are you fucking stupid? Reloading! Giving them a shot. نازانم داکنێ وەڵا. One Op 4 remaining. Last low. Sledge low. He does not have an 8. Friendlies victorious. Hostiles eliminated. مافیا سارە خۆت. شەویش بە یادی تۆ برینم کولایەوە. ئازیزە پیرۆزە. Secure the area. Keep the bombs protected. Barbed wire is up. Dude, don't open the fucking hatch in this shit. Location compromised. Plan accordingly. Dropping mag! 10 seconds. Reloading! Deploy! 5 seconds. You can stop worrying about grenades now! Loading mag! Bomb located by Op 4. ADS up and running. Swapping mags! هاترلي جان هاترلي. Fortify the wall! Gridlock low HP. 1 op 4 remaining. Capital low HP lobby. Op 4 eliminated. Good job. Mission successful. Nice aim, brother. Wanna push? Need to use your drone to locate a bomb. Drone has located a bomb. They got Kapkan and Pulse. Not the chunk, I don't know. 10 seconds to go. 5 seconds before insertion. Your drone has found a bomb. Proceed to bomb's location and defuse it. Wait, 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 wait. Wait, wait, wait. Touch. Activating shock drone. Reloading! The hangar's inside B on the window. Disabling electronics. You must recover the defuser. Down to 1 friendly. Go, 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 go. There's no force under you. But All there's force friendlies behind have you. been eliminated. Need to use your drone to locate a bomb. Drone has located a bomb. Be advised, advised your drone has located a bomb. ڕستەی بەند و شعری من باسی خاک و وڵاتە دایم باسی شۆڕش و حەول و دەنگ و خەباتە دوای وانیش باسی یەشقی جوان و قەد و باڵاتە دوای وانیش باسی یەشق و جوانی قەد و باڵاتە باسی شێ و تەلان و بێری و مەڕ و You've located a ماڵاتە bomb. Make your way to its location and defuse it. باسی دووری و خەفەت و دڵی پڕ سکاڵاتە باسی هونەری کوردی و مۆسیقای بێ ئاڵاتە وەک دەروێش لە زگرتدا دڵە خەم و حاڵاتە وەک دەروێش لە زگرتدا Tam term. خوایەکەی تەواو دەبێ ئەو ئەڵڵا و سڵاواتە یارێ دڵم چاوەڕێ دەربڕی ئەستوڕاتە یارێ دڵم چاوەڕێیە دەربڕی ئەستوڕاتە تۆ چ دەرمانت پێیە بۆ دڵی ئەم ئاواتە ئەو ئاواتەی کە بۆ تۆ ئەو ئاواتەی کە ئاواتەی کە بۆ تۆ گیری داوی نادە ئاوات سەرگەشتە و شێتی هەتا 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 ئاوات سەرگەشتە و شێتی هەتا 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 تا لەلایەکیش دەرماندەی ئازادی ڕۆژهەڵاتە One op four remaining. لەلایەکیش نەخۆشی ئازادی ڕۆژهەڵاتە Diffuser is active. Protect it at all costs. سەسڵاو لە شێخ یاسین ئەو ئومێدی ئاواتە سڵاو لە مام خودە کاک بۆ دەستا لە یونسم بەخێر بێت. دڵم بەدڵە لاتە کاکە یونس هەورامی ئاوات دڵی لە لاتە لە ڕۆژی غیرە تێدا بەڕاستی کارەساتە لە ڕۆژی غیرە تێدا بەڕاستی کارەساتە سڵاو لە حاجی دیدار ئەو بەندەم تعریفاتە سڵاو لە سەرهەدی برات سێرڤەر لە ئەوروپایە دەرەوەی بەقوڕبان. وڵاتە یەک گەمەتە گۆڵ دوومە یاڵا. لە گۆشەی پەنجەرەی دڵ دەڕوانم لە لە گۆشەی پەنجەرەی دڵ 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 دەڕوانم لە باڵای تۆ وەکو لاولاوێک هاتی وەکو لاولاوێک هاتی لە بەژنی من هاڵای تۆ هەتاکو بووم بە یارت چەند گریای و ناڵای تۆ دەمگوت بە پانتای گەردوون هێندا دەروون واڵای تۆ ئێستا بۆ ڕوود وەرگێڕا چێویست و سکاڵای تۆ هاتی بەوێنەی مسێک لەسەر بیرم قاڵای تۆ ئێستا چییە داوای تۆ وەک منداڵی ساوای تۆ بووم بە دەگمە زاوای تۆ نەمدەزانی ئاوای تۆ من محتاجی ئارە یەک وەڵا دیار نەفەس گیان وەکو دەبە ئاو بەخێر و بێ باشی. هەوای تۆ من خەستە و ماندوویلا وەکو شەفا و دەوای تۆ خەڵک پێشم بڵێن شێت بڵێن تێکچۆ بڕوای تۆ لە دڵمدا شەکاوەیە هەر یەکەمە ئاڵای تۆ کاکە دیلمان بۆ دەڵێم سڵاو لە کاکدانای تۆ ئەوەش بۆ کاکە ئامان چاوی من و دارای تۆ وەستا سۆی کوشنچی ئەشهەدوو کە وەستای تۆ سەد سڵاو لە کچەکەت یادی خاتوو مینای تۆ بە یادی خاتوو مینا سڵاو لە ئومێدی دنیای تۆ کاکە یونس هەورامی بۆ من پشت و پەنای تۆ سەد سڵاو لە شێخ یاسین دانیشت و ما لە لای تۆ ئەوە لە خزمەت دەدام منیش یەکێکم برای تۆ سڵاو لە Oh حاجی shit. دیدار سڵاو لە حاجی دیدار وەک سەنگەر و قەڵای تۆ تاوانم لە پشت بێ سوێن بە سەیدی ماوەڵۆ لە ژیندان قەت نادۆڕێم قەت ناکەومە سەر ئەژنۆ بۆ سەربازی مام حەمید منم حیمایەکەی تۆ هەردەم لە خزمەت دەدام هەردەم لە خزمەت دەدام هەتاکو لە دنیای تۆ هەردەم لە خزمەت دەدام هەتاکو لە دنیای تۆ You don't need bandit, Jaeger better. لما Or تقول انت Kaid عربي for the تسوي here. hatches. It's alright, it's alright. I'm gonna do the two hatches above. Okay. I'm gonna to do Secure the area. Keep the bombs protected. Maybe you do the elevator. Okay. Elevator and the And the middle one. Caveira, let Four let located me. a bomb. Fuck. Be advised, Op 4 has found a bomb. You need to go back to your site. True idea. 10 seconds remaining. 5 seconds. Bomb located by Op 4. ئەویش هەر لطفی تۆیە پەروەرێن کردگارم کە دوانەی خۆم دیتەوە لە داوی گرفتارم ئاهۆ فرمێسکم وای کرد وەک دەریای بێبوارن دێم و دەڕۆم بێهودا من عاشقێکی ڕێبوارم دێم و دەڕۆم Check tunnel, guys. من There's عاشقێکی nobody in garage. ڕێبوارم دووسەد ئەوەندەی فەرهاد عاشقی شیرین Ah, okay, will be عەرشی not. عەزیم ژۆی لێ لە زگر و لە هاوارم عەرشی عەزیم ژۆی لێیە لە زگر و لە هاوارم وەرە بە قوربانە دەبم. Oh, from the tunnel, from the tunnel. Mountain on me. Blue stairs mountain. ئەی مەڕوا تاقانەکەم سڵاو سڵاو ئەی مەڕوا تاقانەکەم خەزات لە کەس و کارم عاشقی چاوی مەڕوام عاشقی ئانیانە. I think they are already in the bomb. بەدڵە بۆی خزمەتکارم ئەوە لە خزمەت دیدەم ئەوە لە خزمەت دیدەم بەلەحن و بەهاوارم شاباز دەڵێ شاعیرم خاوەن چەندی نەشناسم. One friendly remaining. Nobody says there. There. دڵێ من پێشکەشکارم لە کەناڵ بیست و Tarkan, the fuck you سوارم doing there? You can't challenge Mountain, you know that. بۆیە لە خزمەتی دام چووکێک کوڕی بەدەمارم بۆیە لە بەدەمارم. Check if he has a defuser. Op 4 is defusing a bomb. You need to disable their defuser. بەشعرم هەردەم لە خزمەتیاندام هەتا لە کوردەوارم هەردەم لە خزمەتیاندام Bye, bye, bye. Hi, You got this. Nice try, Mission GG. failed. All friendlies have been neutralized. Nice try. Okay, spot. Pick Lesion if you have. ئەوم پێوەی زەلیلە مانگرتنی بێدەلیلە. Perfect Lesion. و دەروازەی دڵی من I don't have Lesion. تۆ کلیل بۆ دەروازەی دڵی من ئەوینی تۆ کلیلە کلاسی کوردی لە Only Elan Caveira roams. Jaeger, Dark Lesion stay on site. Okay. Secure the area. Keep the bombs protected. Do the hatches, please. Caveira and I'm gonna Elan. do two of them. لە خۆشیدا قەحتانم بۆ ئاگر دەستە سپیلە. So I'm gonna Op watch 4 has backstairs located now. a bomb. Plan your defenses accordingly. وەک پیان و دەگرێ سەقیلە دڵم دێنێتە لەرزە دوو سێوی ناو Bomb location compromised. Plan accordingly. لێوە دێبن سەر لێو لێوە دێبن سەر لێوم دەگەین 10 seconds. Who opened Joe, the you fucking play hatch, garage, man? you play garage. بەردەوە to open this fucking No hatch. problem. Okay, no problem. Ella gonna. Dude, I had a I have fucking plan. I wanted them to open this and I could kill them Op down. 4 has located Come a bomb. on. No, no problem. Just chill. Why do you chill. fuck up my shit, man? I told you I'm gonna be there. Okay, no problem. Just chill out. It is a problem for me. Want you from the tunnel. Stop worrying about grenades now. Let me deal with her, let me deal with her. You watch blue. Don't push Blackbird Jaeger. is low. I can make her shield open. Fall back. Blackbird is low, really low. Be careful, Hibana might come from back. Legion, don't. Ella, I thought you were coming to help, man. He saw that. Blackbird is low, one shot. Main stairs, let's check. Yes, line of fire. You're gonna keep up water. Go ahead. Kill Thatcher, Mountain is easy. Both Mountain tunnel, on both blue. tunnel, both tunnel. Jagger, go help. Yaga, are you fucking helping? He's there. Op 4, last operator standing. Jaeger, Last please. operator standing. Motherfucker. Mission Oh. failed. All friendlies have been neutralized. Sorry, sorry. Şükür bakır be. Ay o benim o göster bir kuzu. Secure the area. Keep the bombs protected. Device placed. Device position. Bomb location compromised. Plan 10 seconds to insertion. Down to 5 seconds. Located a bomb. Hibana dead. Guys, they will come. And... Yeah, yeah, Kapkan, there is Montaigne. Where's Montaigne? Can you spot? Near Kapkan. Monty and touch up Monty. Blackbird down. Nice Kapkan. Monty in the room. Op 4, last operator standing. Op 4 eliminated. Nice Mission guy. successful. حازی دیدار شێروانی ئەو قسەم درۆ نییە شێ دەڵێ کاک حازی بەرزەفڕە و هەڵۆنیە. کۆڤانی جەلال ڕەحمان نەڵیاگەی لێنیە پڕ بە دڵیادی دەکەم ئومێدی بۆکانیە بە یادی کاکە بارزان بە یادی کاکە بارزان شێری کوردستانیە کوڕی نیوان شەفیقە We need to ئومێدی locate a bomb. بۆکانیە خدایە سەرکەوتو بێ بۆ ئەرکان و ئەرمانیە پێ بچینە ئۆکرانیا. Drone has located a bomb. لە تۆ ماچێک عەتابێ با کردەوەم خەتابێ لە تۆ ماچێک عەتابێ با کردەوەم خەتابێ کە تۆ دڵت لای من بێ با پشتم لە دنیا بێ کە Insertion in دەست لە 10 دەستت seconds. دابێ دنیا با لە تو نابێ گۆشەگیری لەسەر 5 خۆم seconds before دەبێ insertion. بەڵام زوو نابێ گۆشەگیری لەسەر خۆم دەبێ بەڵام زوو Found the نابێ bomb. Make کە your تۆ way to its جیرانی location and منی defuse it. با ماڵم لە سەرابێ کە چاوم لە چاوت بێ با دڵم لە فەحرابێ عهدم داوە تاوابێ چم بەسەر باوابێ عەجایب زەمانێکە ڕەنگە دنیا خرابێ I knew it. حەق بۆ حەقداریش Then why did you fucking say it? هەر بە هەرابێ دەبێ ئەو کاو لە گەردن You should know it. Shut the fuck up. If you shoot that camera, they will jump from there and try to spam pick you. It's the easiest spam pick of this map. بەڵام بە قەولی ئوستاد ڕەحمەت لە مام وەستا بێ من نامهەوێ ده هەزار تۆبە لە تۆبەی وابێ من نامهەوێ ده هەزار One is Clash and one is Dog. I don't know who's the other. فارس دەڵێن نون بخۆر خەربۆزێ هەمەش ئابێ فارس دەڵێن نون بخۆر خەربۆزێ هەمەش ئابێ گەردوون دەیهەوێ عەقڵی نەزان لە لای زانابێ دارایی زاناش دەبێ لە دەستی نەزاندابێ من نەزانم نە نەزان دەبێ چم لە پێش Come one on one with Clash at garage. Thanks for the concussion. Duck, duck, duck near at Yes, your dog is the left side. I have you covered. Stay close. You're gonna die with the shock of Clash. Don't go to it. You have dropped the defuser. The defuser is now secured. Carefully. Throw your shit behind him, the wall. Must recover the defuser. One friendly operator remaining. We have been eliminated. ژنهێنانەوە خۆشە لە تەمەنی خۆی دابێ ژنهێنانەوە خۆش تەمەنی خۆیدا بێ سڵاو لە کاک سەربازم بێ دەرد و بێ بەڵا بێ بۆ ئاسۆی کوشنچی یاد لە خاتوو مینا بێ بۆ ئاسۆی کوشنچی سەد سڵاو لە مینا بێ بۆ دیلمان و بۆ ئامانج سڵاو لە کاک دانا بێ بەندی کاکە دارایە بۆ من پشت و پەنا بێ بۆ هێمن گۆمەیی لەگەڵ هەردی برا بێ بۆ ئامۆزا بێستون سڵاو لە ئامۆزا بێ ئەوەش بەندی داڵیاڵە ئەوەش بەندی دانیاڵە بێ دەرد و بێ بەڵا بێ هەردەم لە خزمەتیدام بەندم بۆ برازا بێ حەمە غەمزەی لێیدا ئوستادی یاماها بێ بنێرن با غەمزەی ئوستادی یاماها بێ دەبێ ئاوات بۆکانیش ئاگرێکی بەرپا بێ دەبێ ئاوات بۆکانیش ئاگرێکی بەرپا بێ سڵاو لە کاکە هاوتا سڵاو لە کاک هاوتا بێ کاک شاباز Drone has found a بزێوی bomb. کێیە وا بەتوانا بێ هەم شاعیر هەم موزیک بێ سەرکەوتووی نێو دنیا بێ هەم شاعیر هەم بێژەر بێ سەرکەوتووی نێو دنیا بێ کەیوانی کەماڵەوەش هەموو کاتی ئێستا بێ ئەوە بە One is یادی dark, I don't know the خاڵە last. ئەوە بە یادی خاڵە ئامانەتی خودا بێ ئەوەش Maybe بە plastic یادی one. ئەژوان 10 seconds خودا before insertion. ئاگاداری بێ ئەوە یادی ژیلوانە ئەوە یادی 5 seconds to ژیلوانە insertion. باراوی هاوەدان بێ کوڕی حەمەی قەساب سەد سڵاو Proceed لە to bomb's زانا بێ location and وەستا defuse it. هاوڕێی کەبابچی Dog is going there. First floor, Ivana. Wow. Loading back. Valk first floor. Ivana, open. The diffuser is no longer in your possession. Vision, Brokery. Dead. The diffuser has been secured. Pulse, Archives. Wait, don't vote yet, wait. Ash, you're a motherfucking stupid cunt. You're so blind. Please, I'm Cover the diffuser. Friendly, last operator standing. You're gonna die from behind because you're so stupid. He shot my fucking drone. Because he's a fucking motherfucker, stupid. I don't know why he even plays this game. Go to Minecraft, bitch. We Get have been raped. eliminated. Soul, you can suck my dick. You wanna suck my dick? No, you. 7 inches of space. You want this? You're the last one in the team, so shut the fuck up. I don't care. Shut the fuck up. It's not about what you kill, it's about how you play, bitch. وەلۆ لوسی نانێرن کاکە لوسی بنێرن خۆزی زۆ نانێری سەفین گیان بژیت. ئەوها دگدەح ئەوە چییەوە؟ Live Evo. Oh, I'm coming, I'm coming, I'm coming, I'm coming. Evo, what a day. Evo GTA. Evo GTA, I'm downloading GTA, but what a day. We have same problem. We have a problem. بەم زوانە فلیمی ڕووتی GTA V دەڵێنی. هوتی بۆردێنیاتە؟ What the fuck? 24 ساعة لە کڵابەکانە کەوتوی. 24 ساعة لە کلابەکانە کلاب. What the fuck is that? کڵاب بە کوردیەکەی خۆ بە عەی دیسکۆ کاکە. جەماعە لە سناپ چاتی ئادماکە جۆنی دیسکۆردی کەن کاکە لێوینە سناپ لاک ئی ئای بی ئەو. ئەردەوەرە زۆرە یەک دەقە. وەرە مێکتدی هەگرم لۆ من هەگرم. مینیەکانتم بەرێ خۆم مینیەکان هەڵەگرم. يا والله مێکتدم نەینە. نا والله يبو لوس نما يبو ردينياتي جماعة. يعني من ئەی ئاڕی فڕێدەم دەتخوا. مەیەرە مە. یە دەمرین کوڕیقن. نام گوش ماخۆ. ئەوە هاتم. سڵاو ئیبۆ گیان سڵاو بەخێر. یاڵە جەماعەت لوتسی بنێرم با جواب دەینەوە کاکە پرسیارێکتان هەیە لە دڵدایە با جواب نەدەینەوە بەس تکایە لە لوتسی بنێرم بۆی لە یوتیوبی زۆر سەریعە. بێڵدم کەمە بوێرم هاشتاگ سێ دەست خۆش بوێر بۆ لوتسەکە thank you very much. کە لوتسی دەنێرن نووسین و شتی زۆر بنووسن چونکە سێ چار کەلیمە بینایە. ناوی ئیپیکتان بنێرن ئیپیک لە لوتسی چێ وەن ڤیۆنی دەکا؟ ئۆ ئیپیک دەوێت وەن ڤیۆنی یاڵڵا. چت دەوێ؟ کا کا لوتسی. ڕۆزۆنی. ئەوەتا ئیپیک ئەرێ دەوێت. ئەحمەق تۆ بۆ کوێ ڕووی؟ ئەوە چییە و لاگە؟ عموق. وەی دوی دوی. ئەوە زات خۆ لاگەکەم. لاگێ فێسەکە یاخە. زۆنیکە زۆن. نازم بەناو دیواریدا دەڕۆم. کاکە وڵی ئەو لاپتۆپەی من ئی لایڤ و ئی گەمەی نییە وڵا بە تۆزی پێ دەکەمەوە. زۆر بە شەڕەشەقێک کردوومانە. ئەرێ بە. لاپتۆپ بۆ هەیە. ئەو سنایپەرەشی ناڵەگرم شەڕەی بووە. کردم چاوم چەورە چەور چەند ناخۆشە. ئەستەغفورالله. هەتا سارشکە چانە بمە. پەنامان بە بۆ چەوری. خوا ئەلفەنامان بە بۆ ئەم چەوریە. خەڵکی دی. وەی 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 وەی. ڕاڕە سنایپەرم پێ یەک دقە یەک دقە پێکەوە دەتەقینی. پێکەوە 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 وەی. لێت دا؟ لێت دا؟ نا والله نا والله. وا شوتە. داون. برادە لیدا. هاو ڕەفیقەکەی. ئاگام لێ ئاگام. ئەرێ کاکە بە قورئان هەردووکیم وەن شۆت کرد. کورا گوم بوو. کا گوم دێ دەی بێڵدم دێ بێڵدم پێ نییە. گوم دی گوم. بڕۆ کەوتووە، شێڵ. خۆم بێڵدم. مامە تاکە لایڤی. ئەوە تا. نازانم ئێستا کە با لەسەر چی لایڤی کەوتووە؟ ئیبۆی بڕۆم با جواب دەتەوە. زەمۆ ڤیۆین دەکەیان ئا، نا. بڕۆ زۆن، بڕۆ زۆن. ئەگەر کردی ئا، کردی لەو نەکرد بڕۆ زۆن. دەستم فۆرتنایتی بەخۆم. وەرە زۆن زۆن. هەردووکم وەن شۆت کرد و گووە دەیکوژی. ئەو کێڵان یەکێک لێ عەڕامی. ئەها. ئا، لێی دە بە سنایپەر و قەعپە بابا. کورە لە زۆنە. داونە. داونە یەکم داون کە لێ نەگەر ڕیڤایڤ بکە. شۆتە وە شۆتە کوشتم. ئەرە گەوا دەڵێی ماسی هەیە ڕووی بەناو جی جی کا هیچت پێ بم دێ شێڵدم دێ شێڵد ئێمە بەس ناوە ڕا تیمەیتەکەی لە دەرێت داون یەک دەقە لوتەکەی دەخۆم دێمەوە دە تۆ مێ کاکە هی منە عەمووی سکار سکار مەیخۆ نایم کاکە مەماخۆ کا سیلاعەکەی کورە وەرە بۆ خەتەی چیان لێ دەکەم وەرە ئاگوو مەخۆ چوار پیڵمێ قەت بە من ناڵێ وەرە وەی بخۆ وەرە وەرە ڕۆشت خین خین ئەرێ هەشتایە خوێن ئەوە هیچ نەمایە What the fuck is تراپە پێی بۆ تراپ دوو قلم پێیەت منیش پێنجم پێوت مەگەر ئینە بابوویە ئەتی بۆڵت ئاکشنی ئی پی گرتی چ چ بۆڵت ئاکشنی چ ئەوە دەبی بینی ڕاباس ئێ پێ؟ Alright, cool. Yeah. ک ک ک ک ک ک ئەگەر شتێک I got scared, nigga. I got scared. Oh, کورە لۆ چم گۆدەوە. ئەو کۆپی ڕایت کاک یوتیوب کاک یوتیوب گوما خوارد کاک یوتیوب کاک یوتیوب باوەڕ کە ئاگامان لە خۆمان نەبی وەرە ڕۆینە سەر و شاخە جەهان شاخ کەسی چەند بەرزە و شاخ لاما تخوا بیێرە بە من کەر. لا مەیکەوە تو مەیکەوە ئەخۆی گوو ئەخۆی ئەترسم شەهید بم لە ڕێگەی و لاما بەخوا ئەترسم. بەعسە چی بکە جەماعەت کەر کەر بە یادی جاران ئێستا بە یادی جاران کەر بەخوا بیر دەکەم ساڵێکە نەم شێڵد ئی بۆ شێڵد شێڵد. Give me the shield. Give me that booty. کەوتە خوارەوە مینیەکە بڕۆ خوارەوە ئەها بیگ شێڵەکەش بە خۆت دەخۆی زۆر سەگ باوی ئای قابیل وەرە و ئینەش بخۆ ئای ئاڕەکەم بەر یاڕیتی بڕۆ مینی شڵ کەوتە خوارەوە ئەڵێ کورە دە وەرە بچینە های گراوندی وەرە ئێستا لە سەرمانن وەرە شیڵدەکە هەڵگر وەرە من چوم شیڵد. وەرە من چوم بابا ئی بابو بێڵدم 900 900 900 بە قورعان بێڵم 500 500 وەرە من دێ سەپلای نەفەر I'm dead I'm dead I'm dead I'm dead I'm dead I'm fucking dead. ئێمە ڕام وەرە وە شەڕە لۆ لای وەرە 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 بێڵدم دێ بێڵد ئاسن بەس ئاسنم دێ هیچم نەما. بچین؟ ناخێر وەرە سەپلای وەرە ها وەرە بێڵد Thank you. Thank you, thank you, thank you. خۆمەیکەمە بیگ شێڵدم دەوێت گەوە لاکۆ لامەت کردەوە گووە خۆی ئۆی سکار ئەو مێتکیتە بەسەی بۆ دەی زوو. بڕۆ لێیاندا داون داون بە چ لێت داوە بە چ لێت دا پاوە بەری مۆر باوکە. وان شۆتە ها زۆرم لێدایە وا پەنجام لێ برد بەری دەدەمەوە وەرە خوارێ بەریە دەدەی. قەحپە بابە بەس هەردی هە بەس هەردی دەی لێم ماوە خینم نما من وت ئێ زۆر بەقوی بەقوەتە ها ئاگا لە خۆبی وەرە وەرە لێگەڕێ وەرە لێگەڕێ خینت پێیە وا ئەوە ئەگە 700 FPS نەبی ئەم پیاونی. خۆ بیڵ دەگرێ بە یەک دەقە بیڵ. ئەوە لۆ نامری؟ ئێ وەرە ئێ وەرە دەی وەرە وەرە دەی وەرە وەرە ڕیڤایڤ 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 یەکسەر بڕۆ زۆنی ئۆکەی. هەڵەکە ئەرە قەحبە بابارە سێر پارتی گەواد. وەرە بە زۆنی بمری. Excuse me! لا لا قونی پیسی بم باشە بێ ئەخلاقینە هەی لە پیسی بم. کورە پینگ هەموو کورە 400 FPS 400 کورە بە قورعان 400 FPS م هەبی ئەم هیچم ناوێ. Please, okay, please. جەما subscribe ی ئەو کەناڵی بکەن تکایە. یە برا. داوای لێ بردن دەکەم چەند بەشێکی چەند قشت. گیان گیان گیان. بابا خۆشم نیم سا کەریم. گەمە چی خۆش بزانی. دای خۆشەوە ئەو خەڵکە سپاوەکە. یاڵە جەما join Discord. ئەو comment ناخندەوە خۆڕیە. ڕادیکە ئەتخوا من ڕکم لەوە ڕادی. مسکینە ئەرە مسکینە قۆڕە چی دەوتن؟ ئەوە جوان. کەریم نووسێتی بڕۆ پارکۆر. سا کەریم نووسیتی بڕۆ پارکۆر. سا چزانی پارکۆر چییە؟ سا بۆ نایە فێری پارکۆرمان کەی. عزیزی لێیە پاوەر گوی بخە. گوێی بخە با ڤۆیسەکەمان بینیە مەجبورە بێ خۆمان گوی بخۆ. کورد کوردۆ کوردۆ والله خۆم لوز ناکەم وەکی پێشتر زۆر لوز بووم مندار بووم what the fuck. ئەوە چیە سکینە خۆم لوز کەم ڕادەمە 16 ساڵ 15 ساڵ. ناچمە گەمەی جەماعەت چاوەڕێ دەکەم تەواو بێ بەشکم سنیم سنایپ بڕۆ. سا کەریم دەرێ کوردی یان تورکی بەدریت و عازل لە چییە؟ کاکە دەلاکۆ سا کەریم بە قورئان قسەی قۆڕمان پێ مەکە ئەمە قسەی باش نازانی لاکۆ هاتوو هاتیە live زاید هەژدەی نییە پاوەر. ئێمە قسەی خۆش نازانین یەکسەر یەکسەر عزمان لە ئارەق و جناغمان بەسەر قوی پاوەر. سینە چێ؟ ساڵتی؟ مامە وەڵای داکەی لێرە باشە. لایەتی ئەوە قەدیمە وایە. گوو مەخۆ بجارێ لێری بۆ شوێنێک و خوو نەی. زۆر جوانی سپاست دەکەم وی چەند جوانم ویش. هاتم بابە چاو نەچم ڕاوە کراوەی دانێم. ها بۆ ناڵێ خۆتێ. جەماعەت چەند وینتان هەیە لە سۆڵۆی بەس تخوا درۆی مەکەن. ئێستا هەمووی بەس چەندی تخوا دەری؟ مەنووسن. هەمووی ئەبێ بە یەکەمی فۆرنایت. ئێستا هەمووی ئەبێ بە یەکەمی فۆرنایت. کورە مردەوە خوایە. کورە زەمانی قەدیم قەدیم. کورە ئەی بابە کە ئەو قسەم نەدەکرد پاوەر. یەک دەینووسی ملیۆنە win. سایە دەرێی بۆ خۆت لوز مەکە ئەوە بە جدی تێوە. ڕساکەری و حەزی Oh my god, I need a gun. و تاکتیکا با قورعان وەرە میکە نییە وەرە زیزۆ ئادم ئەوە نێرە چی هەریگرتەوە؟ وەرە دەی چییە چ؟ عمر کامە سپەیس کامەران 55. ڕیکەرە لەکوێیە؟ ئادم نێرە زیزۆ. لەکوێیە؟ لەسەرەوەیە؟ کاکە فلاش بەتەمای سوامی چ بکەی؟ لەسەرەوەیە وەرە. دەی ئەوە لۆ نایەی عەفە بابە نامی دەیزی دەیزی نووسە سەگەکەم نووسە کەرەدانجە سەجی چ سێبێت هیدن بی سێمێک تێت کاکە هەمووتان بڕۆن جەنەڕاڵ ڤۆیس دەمە لە دیسکۆردی کوردیش بۆی لەوێ یاڵا. جەنەڕاڵ چاتی و خۆیان تەسک کردەوە کا کورە بڕ ڕیڤایڤ بکەم. ڕەفیقەکەی ماوە لێ ترسم بەردەم بمکوژێ. دەکەم. دە جوانی جەنگل. نا زۆرم لێدا. هات هات دەت پشتەوە. نا What? زیزۆ ئادنات لای ماڵمان زۆر ساردە. باوەر بە شەڕەفت مەمرە. باوەر بۆسە. ئەرە دەست بیسم کوش بیست تۆ یەکسەر مردی. چەندت کوشت؟ بەزان لایف چەند دیلی لەسەرەی هاوار ئی بۆ بۆ ناڕۆیوان ڤیوانگەی بوو. بەو لاگەوە بە لاگەوە ئالۆ عمر کامەرانەکەم بەقوربان نەمگو ئادی بنێرە ڕێدی نەکردیە Okay, guys. Use code LUCKIBO in the item shop. وەڵی بۆ بڕۆ ڕیاکشن کە جەو جێ ڕیاکشن دەبم. ڕیاکشن لۆ چێ بکەم؟ ساکەریم لە لایڤەکە نازانم بەتەوە چی. ئاش. ڕێدیان نەکرد داوای لێ بردن دەکەین چەندەشێکی چەند وعدم پێدا بە گرتە چلۆ بنێرم باس لێ بنێرم خوێڕێ ئەرێ لە پارکۆر. ها زیزۆ بناو لایڤ با بڕۆ خۆمان خۆشەویستین ئێستا دێت. ساکەریم لای پارکۆرەکە ئۆ مای گاد. کورەوە چ بووەوە؟ کورە پاوەر جوین کەوە. ئاورە بچینە دیسکۆرد. ئەی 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 هەناری گوڵ لە زاری ئەس دەچینە دیسکۆردی بەلا بەلا ئەس دەچینە دیسکۆردی موڤی ئەرجنتینی خۆش والله لايفك عيب نبوي وزاي گونە باشن هەلو ئێلا باشی شکر. فاتاقەلە. ئێلا هەلا. ئێلا فاتاقە. ئێلا I miss you ئێلا ئێلا ئەولو دیار نی وەڵی مەجال بۆ هەیە لە بەردەوام کاکە دەوامی چ دەوامی شوێ قابیلە مەکتەب یان سکوڵ یان ئیمتیحان مەکتەبی چی عیبە مەکتەب کە ئیشی پیاوە I like it. داحمە فەرم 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 هەنێفتم داونلۆد کرد لەسەر چی لێکەم چی دیسکۆردم داونلۆد کرد بڕۆ وەڵای کاکۆزان مۆزی ئەرژەنتینیماندا. مۆزی ئەرژەنتینی ئەرێ دوونێ بەعزە مۆزەکتان گردەوە چ بوو؟ وەڵا ئەو مۆزانەوە ئەوە ئارەوڵا. What? What the fuck are you وەڵا saying? وەڵا نەوەڵا. وەڵا نەوەڵا. ئای ئەحا غەریبە GTA V دەکەم ئەحا. وەڵا ڕاستەکەی. Because I like GTA, you know that, right? وەڵا هاتت نارد زیزۆ؟ وەڵا جا جەماعەت بەڕێزان خۆشەویستان بڕۆن لە جنەڕاڵ چاتە ئێستا نییە شتێکی خۆشتان بۆ دائەنێین هەر بە خۆشی جەماعەتەوە هەر بە خۆشی هەر بە خۆشی جەماعەت ئەمە ئەمەی سەردەمی کۆنی کەریەتەکانی زمانی زوومانە کاتێک سێری کاتێ سێری فوتبۆڵمانە کرد. کورە لای بە هاتی وەخت بوو لێی دەم بە قورعان لێم دا باشە جەماع خۆ جێتان لێ نەبوو لە لایڤی Why you go بەڵێ بەڕێزان خۆشەویستان ئەحمەد ڤیدیۆیەکی خۆشمان لۆ بنێرە با ڕیاکشن هەر بە خۆشی جەماعەتەوە بە ڕیاکشن وەڵایی پێم نەماوە هەر بە مەگەر سەیری ئەم ڤیدیۆیەکەی حاڵی سینگڵەکە سەردەمی فەرمووە لە جەنەڕاڵ هینا بۆتان دانێ هەر بە هەنتەری مای گاد ئۆکەی بڕۆن سەیری ئەو ڤیدیۆیە کەن بە شەرت و زەمان کیا ڤیدیۆ ئەوەی کوردیش خۆیمەکە خۆم دانا دۆرێ جمرگانە ودردانە وەزعی سینگڵە کاتێکە ژن کاکە عموتان لە جەنەڕا لە گەلەریتان ڤیدیۆی دانێن وەنیە کاکە عموتان ئەوانی لە دیسکۆردی بن لە گەلەری ڤیدیۆی دانێن با تەمەشایکەن یەڵە یەک دەقە فەیسکامەکەشم بزانە ئەحمەد فەیسکامەکە تەواوە یان گچکەی کەمە یان بیبەمە لای چکە. وەڵایی یەک تۆ چوکی کەرەوە بەس بیخەرە سوچەکە چ لای کلۆز دەکەی بۆتەکان زیزۆ سلام علیکم وعلیکم سلام باشتر یانی سوچەکەی خۆیەوە. ئەوە کارەبا نەبوو لێ پرچم های لێ هاتیە داوای لێ بردن. کورە فشەیە دنیا دنیا بە پرچەوە خۆشە ئەو ئەرینە کێیە کاکا بڕۆ سەرەوە. هادی بڵوعلدانی ئەه هاتیم خۆشترین گۆرانی. جا جەماعەت بەڕێزان خۆشن مەهاتا غاندی وتێکی جوانی هەیە ئەڵێ حەیف. بۆ سەزام ڕیماکسەکەی هەیە ئۆفی ڕیماکس. کاکە لە گەلەری ڤیدیۆی دانێن دەی ڤیدیۆی کورت فەنی با تەمەشاکەین پلیز. بەڵێ یەک کۆ یەک یەکسانە بە حەوت وانیە تخوا؟ ها ڤیدیۆیان دانێ ڕازان ستەرێ ئەو ڤیدیۆی دەم گوت نا دەم ئەی بە ڤیدیۆی دانە ئەیوبە عیس ئەیلا ئەیلا ئەمریشکە زۆر خۆشە نازانم ئەوە پێشێکە بیدەست زاکیرەی مێشکم بەڕاستی لە ژیری وشیاری لە ژیری وشیاری و لە زانستی سەردەمی ئەمڕۆی پرۆفیشناڵیدا بێهۆش ئەبم بێ خەبەر ئەبم بێ ئاگا بم نەخۆش ئەبم نەخۆش و دەردە بابا کاتی خەمباری ئەها ڤیدیۆیان دانا هێڵە ڤیدیۆی دانێن لە گەلەری کاکە لە ئەحمەد بڕۆ لینکی دیسکۆردیان لۆ دانێ لینکی سێرڤەر یاڵە کاکە بە لینکی دیسکۆردا هەرامی جوین کە عەز نەوەی خەمم لە خەم بووم پەیدا خەم ناوکی بڕیم خەم منی ناونا ئەو ڕۆژ کورە چی ئەو ڤیدیۆیانە مردم لە گەلەری دانێن کاکە شیریەدانێ لە 14 ساڵی کل و کولتان و سوژن کەوتمە ناوی بێوەژن لە خۆمم کۆ کردەوە پیرەمێرد و پیرەژن. کورە ئەستەلا. برا گەورە ئەگەر ڕەقەمەکەت ڕەوان کە ئیشمان پێ دەبێت چونکە مندارە زۆر جوان دیارە. وەڵاهی زۆر جوانی ئەگەر ڕەقەمەکەت بنێری تەنکیوت دەکەین بەخوای. ئەوە چیە؟ کورە با یەک سوپا بێ ئەڵێ الوقت كالسيف اذا لم تقطع فيقطعك ئەڵێ ئەوەی کە نازانێ وازانێ ئەزانێ ئەوەی کە ئەزانێ ئاخ کە نازانێ ئاخ کە نازانێ سوسوش دینار کا ڕازانی سوسوی چیە دانەیەکە هەیە. وەڵا دانەیەکم هەیە. دانەیەکە هەیە. هاوسەرگیری نەکردووە؟ لەو خوایە بە زیادی. ئیشەڵا خوا بەختێکی باشێ باتێ خوا گری بەختێ بکاتەوە ئیشەڵا سەرگیری ویها خوا نەکا تخوا دوعا بوو ئەی ژنم بۆ چییە؟ بەڕاستەوە خۆشترین ژیانە ژەم ئێستا لەم قەیران و لەم کات و گاز کات و سادەیە خۆم تووشی ئەو شتە بکە بەڕاستە سەڵاواتی لێدە اللهم صل. سەڵاواتی نییە ئێستا گەر یەکێک لەو کچانە لەناو فەیسبوکەکەت پێت بڵێ بڵێ من عاشقی تۆ بووم و ئەمەوێ هاوڕێتیکی تونگ تونگمان هەبێت یەعنی زۆر باش لەو نزیک ببمانێ تۆ چی جوابی نەوەڵڵا خوا بە دوور تۆ فەیسبوک هەیە؟ لە قوزی داک قوزی. کورە دەبەستە دە کاکە دە گۆرانی ئەوە چییە؟ Oh my God, oh my God. Oh my God, I'm sorry, I'm sorry. ئادی لە کوردستان ڤیدیۆی لە گەلەری دانێن ئەموی تەمەشا دەکەین لە دیسکۆر دەکەم برینگ کورە هەرێ ئەوە چییە؟ Try me. غەرەت بوو ئەی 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 كل عام وانتم بخير وهيو اجا العيد عليكم مبارك والقالب سعيد بە زمانێکی نەوێ دێرەوە بە زمانێکی تایبەتی خۆمەوە قسەتان بۆ بکەم ئەو زمانەش لە خۆم نەبێ هیچ کەسێک نایزانی زمانی نوێ؟ بەڕاستی من لە خزمەت ئێوەی خۆشەویستدام وەچیکی هەنۆ پای وەسەڵی تا سەڵی پای چین سۆیتی نیستی هیچتا دەڵێ سڵاوتان لێبێ خەڵکی کوردستان خەڵکی کوردستان زۆر خۆشەوێ خەڵکی نیشتیمان من بە خەڵکی نیشتیمانەوە خۆشحاڵم سەربەرزم وەچیکە پای نیواسە تو وەردوکانە چی هاسی من چی دەڵێ کورەوە یابانیەوە من لێرە خۆشحاڵم کە سەردانی کاک سەرباز دەکەم ڕۆژانە وەچی وەس ئێ هاتی ستاوتنی وەچکایتنی نەیسی وەچی لا هەنوو تێپای باشی کنیا ئەنی وەتەلەت وەتەلەتی شاقی وەچڵی ناست الحاملیاتیە چی عومن دەڵێ سوێن بەخوا من حاملیات کرام ماوەیەکی زۆر لەسەر جێگا بەڕاستیەوە گریانی دەوێت جەماعەت ئەو زمانە نوێیە لە ئەمریکای زیرەکترنەوەنە. دەریا سەرسامی تۆیە بە شەپۆل و کەپێ ساقی سەرخۆ ساقی سەرخۆ ساقی سەرخۆشی تۆیە حەپەسا بە زەرفی ئەی بابە ڕۆ. سەیارەیەکت پێیە؟ ڕەنج ڕۆڤەر. ئەم ڕەنج ڕۆڤەرە بە چی کراوە؟ ئا کورە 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 نا کورە نۆ ئەی بێ ئەخلاق ئەوە کێ داینابوو کیک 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 ئەی بێ ئەخلاق ئەوە چ بێ ئەخلاقە خۆی ناردوو وەڵای هیچ کە ڤیدیۆی لێ نادەم باشە کورە ئارەقەم کرد چ بێ ئەخلاقەک ئەتیم باشە ئاکی چکەن I walk in like a timepiece. I go straight to VIP. I never pay for my drinks. My entourage behind. کورای خوارە ناو دەوت داو ڤیدیۆ چ بوو دابنابوو ڕۆشنا گیان زۆرم خۆش دەویت بەخوا. بەڕاستی زۆرم خۆش دەویت لە ئاستەکەی دەمرم بەڵێن Thank you very much. وەڵای برام هیچ کە لێ نادەم. ئەوە کێ و ئەوە Yo, I'm dead. The fuck? کورە بڵند ئاد ناڕۆ ئەتی مێستا کلیپ دەکەم بە قورآن خۆ قەتای منەوە غیگین I don't know. ئەو هەیە بە قوربان. ئەحا مردی ئەحا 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 تەوەشێ لایفت کرد چ قوندەرە کرد. Oh my ڕاسان خەتەر 552 ئۆکەی سوسو باند هێم کرۆ چ بوو؟ کێ بکەینەوە؟ Roxanne, Roxanne. گوم خوارد جارشکە ڕیاکشنی بکەم. Reaction, never reaction again. Oh, no, no. لا لا ئەمەش برامە زۆر ئازار لە قۆلە بەغەدا بوو. ئەی غەم لە دڵمدا سەرۆکە بەختم بەوی دەنازێ شەمعی شەوگاری تارم بە سووتانم دەسازێ بە سووتانم دەسازێ. دە بکە. تەرنایرە. Copyright the fuck. وەی کە هەزەلی ڤا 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 ڤاتانێ ڤاتانێ ناکاگی بۆ هێشە. ئۆکەی ئام چناری بەرتەلانی سەری لە هەولێرێ دانیشتم چەندە شیکی ساقشتی خۆشمانەوەی بە گشتی داوای لێبردن دەکەم گۆزەی ئاوم پێڕشتی. Oh my god ڕیپۆرتیان لێدایمە. کرە برام والله فەیسبوکی منت پێ ناستێ بە قورعان ئەو فەیسبوکە گەورە و گرانە 8000 فاڵۆوەر ئەخ ناتانی بەلا بلا you can't بەلا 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 بەلا. ئەوە ناستەوە فۆرتنایتی؟ ئۆکەی. سڵاو لە بابا ئاشتی قوربانی ئەو ڕیشە سوورە بم کەس و کار. بەلاش علاز ڕیپۆرتی لێ من دەدەی کورە والله فەیسبوکم ناشتێ. تۆزێ دەشێنێ شانی ئەها لێرەشتانی دەشێ لایڤم بکەی ئای وەستا کەی بێ لۆمانی فیڵ فیڵ پێ ئای وەستا کەی بێ ئەم ئەم يلا يونس please come on يونس come on. چاوی وەستا کەی کوێر بێ ئەرە ڕا با ڕیاکشنە بۆ ڤیدیۆیەکی خۆم کەمەتەوە لایڤی دەکاتەوە ئۆ شیت it's my fucking Google account. چەند subscribe مان مایە لە بۆ 130 K؟ ئۆ Burger King گەیشتە trending ی جەماعەت Burger King ڕاوە تەمەشاکەن جەماعەت 100 K 60 K 150 K 170 K 67 K 150 K 90 K 88 K 100 K 100 K 100 K 100 K 100 کاچیانە 500 K 300 K 106 200 200 200 براڕۆ هاتیم یوتیوبمان عامیلە کردیە داوای لێ بردن دەکەین چەندەشێکیت ئەو چی بەپەلە لازمێتم شێوەیکەم كاجك بن ها بۆ شۆتگەن عیزەی دەوەرە میجی هاتیم ئێرە زۆر خۆش بوو. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن اعوذ بالله من الشيطان الرجيم. ولا علي. ولا علي. هاتي لي فردريت سنة خۆش مەوی خۆش مەوی رامي الشغل السلام عليكم. بام. ها فۆرنایت ئەو کاتی چەند خۆش بوو ئێستا سیلا عمیلە عمووی گۆڕە. ڕاستەکەی. کورە وەخت بوو بمکوژی. طبعا بەڕێزان خۆشەویست ئەوە چیە بۆ خاتری خوا من ئا. ئەرە دێی برا ڕۆون بوو. ئا ڕیاکشنی دەکەم ئەوە ڤیدیۆ خۆم وەلۆ. سڵاوی خوای گەورەتان لێ. سڵاوی خوای گەورەتان. ئێف دوو ئێف دوو هێناوە ئێف دوو. چیان زڕتەکە؟ ئێف دوو بێ لیەم. کە چیان زڕتە؟ یەک دقیقە یەک دقیقە یەک دقیقە ئێستا بۆ ئێستا بۆ لیەم عەیب نەبێ. Don't do anything stupid please. یەڵە کاکە جەماعەت خۆشەویستان بەڕێزان حازرن فەرموو. خێرات لێفت دەکەم. ئای بابە ڕوو چوو. ساعتێکە کۆنفیگرەیت یەکەم. ئەو بە سپۆنسەری سوسو بوو ئەمەشیان هەر بە سپۆنسەری سوسو. ئەی بابە مێشکم هاتە دەرێ. ئەمەیان بە سپۆنسەری خۆمە. کس کس. خۆش بێ دەستان ساغ بن خواحافیز. مێشکم هاتە دەرێ. کاک ئیلەش هەر حەزەکان موڤی کەین جا کوا کوا ئیلە. سڵاوی خۆتان لێبێ هاوڕێیان پێش بینینی کوا ڤیدیۆکە ئیلەی فاتە هیوادارم قەلەم. بچن subscribe ی کەناڵی دووەمم بکەن ئەوە بوێر. کەناڵی دووەممە ئینشاڵڵا ئەولاترە. ڤیدیۆی وا لێ بڵاو دەکەم کاکەم reaction ی دەکەم وی هاتە کە داوای لێبوردن دەکەم ئێوە بێ و ئەگەر ئیشاڵە بگات بە 10000 subscribe ئەوە skin ێکی iconic دەکەمە giveaway لینکی channel ەکەی دووەم لە description داناوم تام ڕۆن subscribe بکەن یاڵە بتان بینم زۆر سپاس. ئیدی ناکەی ئیدی ناکەی هیچ ناکەی مەکە بف بف. لە سفر بۆی نییە گات. ئەرە وەڵا. فۆرنایت ئەو کاتی چەند خۆش بوو تخوا. ئەرە وەڵا بۆ نە. فۆرتنایت ئەو کاتی چەند خۆش بوو ئەها هەلە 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 هەلە. خاڵێک ئەوەنە پرێ لە بێڵدا لێ تێکچێ چۆن بێت. ئەی چۆن؟ ئەوە چ شتێک؟ عافية عافية. ئەوە لۆ نەمرد ئەوە لۆ نەمرد. Excuse me. خوا گیانەوە فۆرنای لۆی لێ هاتیە. نەکە شکازی. انت بكل اشكالي. شکی کران شکی کران. ورە منت بشتەوە بێڵەکو کەتەنە. ئەرێ یەک دقا من ئەوەم قەپات کرد فۆرتنایت. Aa kapat. Tavım bu cennekani. وەرە نەڕۆی وەرە نەڕۆی کاس وەرە ناکەم برا ڕۆ لەو شەڕای شەڕێکی ملیۆنە بەقوەتە. دانی ملیۆنە ملیۆنە ئەوە ئەی یەک ملت بوو. ئەوە دوو ئەی چاوت دەی. ئەها ها وحشی کو دەکوژم خۆی پێ بەقۆتە وحش وحش کاسپەر نییە Come on وحش ئەوزەم نۆ سکۆپە کاسپەر ئەو پیش تو نییە بە قوربان بای لە سناپ چات و ئینستاگرام یادمان کەن وای ئۆ پیرۆزە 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 کورە لە قەبری قنوبم کورە چێرم کورە خۆ تو ئادم تو ئادم کاکە گیان. نامری نا لە کێڵیان گەلە گەلە جوانە Hello. پەلەمەکە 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 لەوە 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 شۆک باش لێ بدە شۆک باش لێ بدە دەست بۆ لووچەکە دڵی من هاوڕێن لووچ بۆ داون داون تاکی بۆ نەک لێ بەر حەزیگە ئی بۆ کوشتت؟ Oh my god لە دەوی جوان بوو ئەوە جوان بوو خوارد سڵاوتان لێبێت جەماعەت بەخێرهاتنەوە لە بۆ تەلەفۆن مەکە ئەم لایڤین برام تەلەفۆن دەکەم لایکی لایڤەکەکان شەیری کەن بۆمان و بەخێر بێن سڵاو ئەتیمۆ کوالێتی لایڤی لۆ هەیە سەرکەوتووی مامە قودوس خوا بەقوربان داوای لێ بردن دەکەم چەندە شیکی چەند قشتی ئەح عادەت هێشتا نەناردیە هێشتا عادەت نەناردیە بۆ مسلمان کاکە ناوەکەم دیارە عومەر کامەرە 55 عومەر کامەران 55 ئادم کە کاکە ئەو لوچە چۆن بنێرم لینک لە دیسکریپشنە بە قوربان چۆنیەتی ناردنی لوچ سۆلۆ دەکەی ئەگە دێن جوین دەکەن دەیکەمە پەبلیک ئەوەش پەبلیک یاڵە ئێستا دەیکەمێ وەرن جوین کەن سێ کەس بێت جوین کەن یاڵە زیزۆ شکار و کوردش پاوەرە دەتاوەرە کاکە عومەرەکەی جوان بوو نووستا ئاگادار بە ئی نییە ئەیە O M A R space کامەران 55. نا زۆرم لێدا کازۆ بەخێر بێ ناڵە کازۆ جار زۆرم لێ نەدا کاکە زیزۆ ئەوەی بنووسە ئادم کە بە قوربان ئەتا کێنێ یعنی ئەوەتە ئەوەتە هاتیە دەوەرن جوێن کەندەی ئەکاونت لێڤڵ 540 واو ئەڵێ یەک چکە بێ جوێن کە بەخێر بن کاکە سەرچاوم یاڵی شەڕە جوام دەنەوە. السلام عليكم. وعليك السلام. یەک بێ جوێن کە کاکە سلاو چۆنە جوێن بەخێر بێ. کێ بوو گۆتی ئەمن دێم تازە شکار ئەتوو کاسپەر و ئەیکە کێ بوو کوردش پاوەر یاڵە کوردش پاوەر ئەم شاگیارە کێ ئینڤایت دەکا ئەوە فرێندی منە ئینڤایتی باز با خۆم هین کەم باش باز با خۆم پرایڤت کەم تاوتە ڕادی کە کاسپەر کامەی ئەتوو ئەوە فیڵد تایگەر ناوی قەدیمیە توشان گەنجۆ ئارەوەڵا سیزن چوار یاریەکەم بژیت بژیت ئەم سیزن پێنجم بە زۆر سیزن چای تێدا ئەو کاونتە عیبی نییە سیزن پێنج تا ئێستا ماکسە سکواتەکەی؟ چ عیبیتی وەڵا هیچ ئەی ئەوەی کوردۆکە و چی لێ هاو ئەویش وای تی پێنج کوردۆکی تا ئێستا دوانزەکە ماکسە ئەوە ئەکاونتی پلەیستەیشن ئەیتی گەیم بیر نەما بۆیە نەتوانم ناوی بگۆڕم ئەها. ئەی با سکواتەکەی ئەم شەوەکەی؟ کاشکوپە؟ بەخوا نازانم وابزانم نازانم نووسراوە فرایدەی شتێکی وایە. فرایدەی نایتە. ئا. نازانم بەخوا. وابزانم سێ سەعاتەکە دەست پێ دەکەن. وا گەورەیە. وەکە. چ لە چێندەر؟ بڕۆنە فارم فرێنزی یوتیوب بەخێر بێت بەخێر بێت. ئۆکەی ئۆکەی ئەوە دێن کاتە مەجالی. وەرە وەرە ریڤایڤ داونە. هاتمە. ئەوە تە دەخێرە دێت بەخەڵەتە شکە هات ئاگادار بوو. هێنا کەڤەرێکمان کە قڕەکە. ئەو داونەکەم لێ بوو. وەرە مینیتان دەمێ ئەو فشەکە یارانم دێ. فشەکە یارم دێ. ها ئەو فشەکەیە. بەخوا پێم نییە نا بۆم. یەکێ هەڵ. بەسەر چی فیل تایگەری کرد باشە کاکە ئەو سەرکە گەورە فنیش دەکات دەوەرە فنیش دەکات. بەتەڵ ئەشۆگەنە شینی لۆ من لوتەکەی دەگەڕم نۆخۆمەوە ها ئەوە دومینی. کورە ئارپیجیم تەقەڕە بەسەریەوەی کرد بەسەری ئەو فیلدەی. ئەوە بانجی. کاوە کوێ بردی؟ ئا ئەتو دەکەی؟ فیلدش مولە وەرە بدە من. ئەدە باشە ها. چەند بانجە؟ بە نەچمەوە کوڕە ڕیبۆتەکەمەوە. خەڵکی لێ ئاگادار بن. چەکەکمەوە بەجی بێلن. کورە چەکی دەبی دەبی خەم نەبێ. وەرەشکە بەنجی زیاد مایەوە. خەڵکم لایە. هاتم لاتۆ. ئێ سیەکی وایتم لێ بردووە. ئێ کردووە وایتە. ئەوە چی ئەو گومانەیە برا؟ بۆ پڕ بێتەوە. ئەوە چییەوە؟ فیڵ لۆ قسەی ناکەی بای بە ئای بزوت ها کات سەروەرە. پێشەکە یارم زۆر زۆر کەمە چێ پێیتی؟ منیش وەڵا هێنە 42م پێ. تا کوڕ یەکە. SMG سەوز. ئەی بۆ خۆت. وەنەکەنەوە درۆپەی. هێنا بەلەمێک لێرە. خەڵکی پێدا دێ؟ بەلەمێکی لێ ئا. بە خەڵکەوە؟ بینیم بینیم. بەڵێ بەڵێ. بینیم بینیم بینیم. زانیم بۆ کوێ ڕۆم بۆستە. لەولا شۆ شۆ. یەکێ لەو یا کوردەوە گەو لە خۆ. خەڵکو شتێکم لێکێ بێت. شان دوشان بژی. ئەوە چییە وارپیجی تەقان؟ کوردە وەرە خوێنە لێ. وەن شۆتە وەن شۆتە. خاک ما. خۆ دەمش داوە. بڵکەم بڵکەم خێرا بڵکەم تا زۆر ناتۆ. کوردە ڕیڤایڤ کەنەوە. ئەوە چییە وارپیجیەوە کرم لە بنە خۆم کورەوە ستەکەی وا ڕیڤایڤ. کوردە ئێستا خوێنەکە لێم هەر ڕیسپاون بیتەوە ئێستا خوێنەکە لێم. ئادێ لا با خوێنەکە لێم. هذا ما في دقيقة باش. دانێ داون. کاسپەر ناودا ڕیڤایڤ بکە. وەرە مێکتە چی لێیە کاسپەر؟ ئەوە چێوە کاسپەر ئۆ وەرە خێرا ڕیڤایڤ کۆ مێکتەکەی بکە. دەی دەی ئەوە حەیوان. خێرا ڕیڤایڤی کە. کورە زۆر حەیوانەوە لەوی دە لە من مەدە. ئەو کیانە بۆ تەگری. مێکتەکەت وەحشی. کورە چ جێ لەو کوڕە. بگەینە زۆن چاو. بۆ بنکەی نییە. وەرە لە زۆنە ئادەمێ. ئەم غەڵەت دەڕۆم یەک ساعەتە ئێستا بە زۆنی دەڕۆم. لە ناو زۆنا لە ناو زۆنا لێمێ. تا ئەو شتەم لێدا لە دوڕە. دەمرم ناگەم ئەوێ شتەم لێدا. مەدارە چوەک لە دەی؟ مەدارە چوەک دەی؟ ئێستا لێم دە لێم دە دەی؟ وا کردو ناتوانم لە شەڕە. لە شەڕە وەڵا ناتوانم. ئێستا یەم بۆ لاو یاڵ بکەم. لیف بکەن. ئەو زۆنە خوێنی بە کەسمان نێشت. ڕێدی کەن کاکە ڕێدی کەن دێنەوە لۆبی. لەوەی دە لەوەی لەوەی دە، لەوەی. واو یاری وەڵا یەک گەمان جێری بۆ دەرەجە دێ کاکە ڕەدیکەم. وەرە سنگان زیز بوو. سنگ کاکە ڕەدی ناکەی با پیک بکەم. یاری یەک گەمان چۆن پێ نییە دەقیقا. One shot. ڕزگار کە جووتی من. بژیت. ماشي هذا بين كونتراكتو وحا ولا في شكم دي في شكو إذا دني هاو شو دني جا في شك في شك أوه. وای، زۆر شکر. کاسپەر بڕۆوە کارتەکە ئەگەر توانی. خذ بخير. نێ داون. داونەکەم بگرێ. نامێ وا بکە. ئەی ئاری شینگە ئامینی. شۆتگەن کێ پێی بداتێ؟ چی؟ شۆتگەن. وەرە. ئای من چوار دانم پێدەرەکەی باڵدە. نا نا، وەرن وەرن، شکار و فیڵد بێن. فیڵد بڕۆ مێکەتەکەت بکە. بڕۆ بەزیتان نەیکوژم با بەشتی وا هەیە. جیجی بۆ خۆت. فیشەک شتان ناوێ هیچ؟ نەوەڵا من ئەم فۆر هینەکەم پێ سەم پێ گەرەکانە با بزانم. سنایپەرم دانەوە بێ زەحمەت لە تو شوێنێ بشتی ببەیت کاورەوە. ڕۆژ ماسی. قورسە گەرمینی. کوردۆ با بڕۆین بۆ زۆن. دەچین. بڕۆ. نەگۆشەی پەنجەرەی دڵ دەواڵم لە باغی تۆ نەگۆشەی پەنجەرەی دڵ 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 وەرن کەم فایلێ ئاڵم تەلەفۆن. کاتە وەرە خێرا. دە پێکەن نەکەتی سەرف مەکەن کاکە. بۆ دەبڕ ڕاست. ئەیەوە. وەرە مینی سنایپەر و شتوانی لێ. ئەتراپی دانێ. ئەتراپی دانێوە. آه. نەفەیلی پێشمەکەس تەقینەکە. باش. دەزانین وا دەرم کەس تەقینەکە. وابزانم بوو بە شەڕ. تەقین بکەن تا حەقانێ. ڕۆمانە شتان پێ RPG. نا وەڵا من ئەوانم پێ. ئەی بژی. نەفەیلی ئەوە تاوە تاوە تاوە. یا کوردەوە پیستۆڵی لێگەڕێبی. ئارە وەڵا بی. SMG شینم فڕێدا. ئەو یەک داونە. لە پێشە خۆت خۆت کە برام برێ داونم. پیشە پشتان ناوێ هیچ؟ نا وەڵا من هیچم ناوێ. بەس ئێ شۆتگەن بێمە وەڵا. تاوە دەست خۆش. جێ هەیە بێم لۆ نەفەرێکی جێنی سەر لای بنێ نەفەر. وەرن تیمەکەن. ئا لەوێشەوە. ئەوێش نەفەرێکی لێیە. لەویاش نەفەری لێیە. ئا ئا تیمی تیمی. سەد پێنج. ئەی بژی. داون. جی. وان شوتە وان شوتە تەقەشی لێ بکەن تەقەشی لێ بکەن وان شوتە وەرە خێرا وەرن وان شوتە یەکی داونە وەرە بڵکە کورە ئەو دی خێرە تەقیان لێ بکە ئەسپەر یەک داونە یەک وان شوتە تەقەی بکە تەقە ئۆی بەشار ئەو دەماسێ ئای بژی. تمۆ کوڕە ڕزم. خوا وان شۆت بەرێ وان شۆت بوو یەکیان یەکیان داون بوو خوا وان شۆت بوو. ئەو ماسی ئیش خۆی کرد بە شەڕەفم. ئای. وەرن مینی. شەش مینیم پێ. ئەوەش سێ مینی. ئەی چێ سنایپەر وەرە بم دێ وەرە فیڵد خدا بەخوایەوە چیەوە کاسپەر ئەوە کوڕێ. ئەوە دوکمەمانە باخە. وریا ڕووتو بەدینەوە. بۆ سێسام یەک دەقە بەلەوە. هاتم هاتم. یەک شەت دا. کاکە هەمووی وەرە لای کردووە هەمووی بێتە لای کردووە. شەت دە کرد. داون. بژی. ئەم های گراوندە چۆڵ نەکەین زۆر چاکە یارەکە. هاتم هاتم ئەلۆ. یەک داون. تا مەبەست مێ و مێ نایڤی و داوای گەبەش مکە. خۆ نەمگوت دەبی لە بێڵای بەقەبا. ئەوانەی ئەوەی تەواو بوو مەکە؟ دانەیە داون کردووە دانێکم داون کردووە. لەکوێیە؟ لە خوارەوە. لەناو بۆکسەر دانێک هەیە. ئەوە لۆ نەمزانی چۆن مۆری بە چۆنی بوو. ئەوە گەمت بۆ شکار دێت. زۆر نارێت زۆر هەر کاک شکار ئەوەندە قسەی گەورە گەورە دەکەی. شەڵی دانەیەکم شکان. کاسپەر فیشێکی پێ نییە نارێ فیشەک. نە بڵدی پێ نە فیشەک بژی. ئەی بزەبت مەبەژێن لۆ نەفەرێک جێ نییە گەڵ لای بینێت جێنە. بەرێ حاجی. بەتەمانی ما. هو هەموو ناتن. کاکە ئەم بەس زمانم هەیە ئەگە بچمە دەرێ حەزم هەیە وەرە بچمە لای پارتی. وەڵای حەزم لێ نییە. دادەکان بۆ هەموو نەچمام دەچم ئەکی یانی برێم زاڤێن و ئاڵان وان نەچمن. خۆ ناتیمە. حاجی. دەرم لۆ چیانیان ناتیمە. دەبینە لەگە بی. ساعت چەندە؟ باشە من نەخەمی چون سوورانەی ئەمە هاتنێ نەبوومە. چی؟ خۆت کرد بە ئاخریش خۆت کرد. دەست خۆش. کاکە دەستان خۆش. دەستی تۆش خۆش بە کاک کوردۆ. ئازیزی دڵی ئینشاڵا ئەگەر شەوێ لایم کوردستان گەمەی دەکەینەوە وەرن جوێن کەن. بژی کاک جەماعەت لایڤی کاکە خواتان لەگەڵ.